دوای سێ مانگ حکومەت بەڵێنەکانی بۆ کەمکردنەوەی نرخی ئارد و غاز جێبەجێ نەکردووە. بەشێک لە نانەواخانەکانیش دەڵێن بەرپرسان پێیان وتن بە بێدەنگی کێشی نان و سەبوون کەم بکەنەوە. ئەمەش لە کاتێکدایە کە عێراق بڕیاریدا لای خۆیەوە ئارد کات بە 20,000 دینار، واتە فەردەیەک، بەڵام لە هەرێم بە 43,000 دینارە. دەستی بە کارەکەیەوە گرمە و نایەوێت تەندوری کارکردنی سار بێتەوە. دوای تێپەڕبوونی نزیکەی سێ مانگ بە سەر بەڵێنەکانی حکومەت سەبارەت بە دابەزاندنی نرخی ئارد و غاز و کارەبا بۆ نانەواخانە و سەمونخانەکان، بەڵام وەک خۆیان باسی دەکەن تا ئێستا جگە لە کەمکردنەوەی نرخی کارەبا هیچی دیکە جێبەجێ نەکراوە. بەشێک لە نانەواخانەکان ئەوە دەخەنە ڕوو کە بەرپرسانی وەزارەتی بازرگانی پێیان وتون بە بێدەنگی و دوور لە ئاگایی خەڵک کێشی نان و سەمون کەم بکەنەوە، چونکە ئەوان هیچ نرخێکیان بۆ دانابەزێنن. شتەکە لەتان چشتێ دەرێ؟ هیوادارم یعنی حکومەت چاوەک بە نانەواخانەکاندا بخشێنتەوە. ئێستا فەرمولە بە لە عێراق هەم ئەوە مەغمورۆتانەیە سل دەقەڕێ دوورە هەموو نانەواخانەیەک 2500 لتر نەفتی وەردەگری. ڕۆژی یەکشەممە وەزارەتی بازرگانی حکوومەتی عراق بڕیاریدا بە کەمکردنەوەی نرخی ئارد بۆ 20,000 دینار و دابەشکردنی ئارد لە هەموو مانگەکاندا بۆ جێگیرکردنی نرخەکەی، بەڵام حکوومەتی هەرێم تا ئێستا هیچ پلانێکی بۆ ئەم بابەتە نییە. حکوومەت بڕیاریدا نرخی کارەبا کەم بکرێتەوە، ئارد بەوەندە تەسمیت بکردن، غاز هەتا قسەیان کردووتیان بتڵی بە 5,000 دینار دەدەین بە نانەواخان و سەمونخانەکان، بەڵام ئەو هەموو بەڵێنە ئێمەیان ڕاگرت تا چەند ماوەیەک هیچ شتێک جێبەجێ نەکرا بکردار. بڕیار بوو نرخی ئارد بە 30,000 بدرێت بە نانەواخانەکان، ئێستا بە 43,000 دینار دەیکڕن و نرخی غازیش وەک پێشترە و بۆیان کەم نەکراوەتەوە. سێ مانگ بەر لە ئێستا وەزارەتی بازرگانی و پیشەسازی حکوومەتی هەرێمی کوردستان بڕیاریدا نرخی ئارد و پێداویستیەکانی نانەواخانەکان دابەزێنێت. لە دوای ئەو ماوەیە تا ئێستا نە نرخەکە دابەزیوە و نە وەزارەتەکەش ئامادەی لێدوانی لەسەر بدات. هێرش قادرێن ئارتی هەولێر. دوای 5 ساڵ لە کوژدانی مامۆستای ئاینی و شار ئیسماعیل تا ئێستا دۆسەکەی یەکلایی نەکراوەتەوە. ئەمینداری یەگرتووش دەڵێت ئەرێ کوا سزای ئەو تاوانە گەورەیە؟ پارێزەرێکیش